خۆشەویستانی ئێمە، جوانترین سڵاوتان لێبێت، هیوادارم هەموو لایەکتان لەش ساغ و تەندروست بن. ئازیزانی ئێمە، لە پرۆگرامی نوێی با پابەند بین لەگەڵتان نابین کە لەگەڵ ئەمڕۆ لەگەڵ دکتۆر نزار محێدینین کە پسپۆڕی هەناوی و شەکرەیە. پێکەوە گفتوگۆکەین لەسەر ڤایرۆسی کۆرۆنا، کە ئەهواڵ و زانیارە تازانەی کە لەسەر ڤایرۆسی کۆرۆنا هەیە لە ئێستایا. ئایا ڤایرۆسی کۆرۆنا هیچ جیاوازێکی لەو ڤایرۆسانەی کە لە ماوەی ڕابردووە یاخود هەمومان وەکو خەڵک تووشی بووین و هەروا تێمان پەڕانوە، ئایا لە ڤایرۆسی کۆرۆنا بترسین و لە ئێستایا ئێمە چۆن خۆمان بپارێزین و باشترین ڕێگەی خۆپارێزی چییە؟ لەگەڵ دکتۆر نزارە ئەمانە گفتوگۆکەین. دکتۆر نزار، بەخێر بیت. زۆر سپاس دەکەم، سپاس بۆ ئامادەبوونت. ئیشەڵا هەمیشە لەش ساغ و تەندروستە بیت. دکتۆر نزار، وەک دەزانین کە دەنگۆیەکی زۆر هەیە لەسەر ڤایرۆسی کۆرۆنا، هەواڵەکان هەمیشە بەردەوامە لەسەر ڤایرۆسی کۆرۆنا، چونکە ڤایرۆسی کۆرۆنا یەکێکە لەو ڤایرۆسانەی کە خاڵی کۆتایی دیار نییە، بۆی هەمیشە هەواڵ و زانیاری تازە بیستین لەسەر ئەم ڤایرۆسە. ئایا ئەم ڤایرۆسە هیچ جیاوازیەکی هەیە لەو ڤایرۆسانەی کە لە ماوەی ڕابردووە، لە ساڵانی ڕابردوو، یاخود بۆ نمونە ئەو ڤایرۆسانەی کە ئێمە لە وەرزی سەرمایە تووشی ئەبووین؟ بە نیسبەت ڤایرۆسی کۆرۆنا، هەر وەکو ڤایرۆسەکانی کە زۆر، ئێمە هەر ڤایرۆسی کۆرۆنامان نییە، چەند ڤایرۆسیشکەمان هەیە کە لە زستانە بەڕاستی زۆر زۆر بڵاون. لەو ڤایرۆسانی کە هەمانە تقریبا ڤایرۆسی rhinovirus مان هەیە، کۆرۆنامان هەیە، ئینفلۆنزامان هەیە، parainfluenza virus مان هەیە. ئەم ڤایرۆسانە هەمووی بە تەواوەتی لە تقریبا هەمان شۆک و کۆرۆنا ڤایرۆس کارەکەن. بەڵێ. تۆزێ بەتاقەتە. بەڵێ. کاتە هەمویان پێکەوە وەکو ڤایرۆسی کۆرۆنا کار ئەکەن، بەڵام لاچێ شێوازی کارکردنی یاخود نیشانەکانی جیاوازە. ئەم ڤایرۆسی کۆرۆنا، واتە ڤایرۆسی کۆرۆنا ڤایرۆسێکی تازەیە. بەڵێ، زۆر باشە. بەڵێ بینەرانی خۆشەویست، بەردەوامی لە گفتوگۆکانمان لەگەڵ دکتۆر نزارە، دوای ناوبڕێکی کورت دەگەڕێینەوە. کۆرۆنا چۆن دەگوازرێتەوە، هەروەها چۆن خۆمانی لێ بپارێزین؟ کۆڤید 19 نەخۆشیەکی پەتاییە، بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە تووشی مرۆڤەکان بوو بۆ یەکەم جار. لە کەسێکەوە بۆ کەسێکی تر دەگوازرێتەوە، بە زۆری لە ڕێی ئەو دڵۆپانەی کە دەردەدرێن کاتێک تووشبوو قسە دەکات یان دەکۆکێت یان دەپژمێ. دڵۆپەکان لە سەر دەم یان لووتی کەسانی نزیک دەنیشن. دڵۆپەکان کێشیان زۆرە بۆ بڕینی مەودایەکی زۆر لە هەوادا، تەنها دەتوانن مەترێک گەشت بکەن و هەر زوو لەسەر ڕووکەشێکەوە بنیشن. بڵاوبوونەوەی لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر بە زۆری لە ڕێگای بەریەککەوتنی نزیکە. تا ئێستا کاتی مانەوەی ڤایرۆسەکە لەسەر ڕووکەشەکان نەزانراوە. بۆیە پێویستە زوو زوو ڕووکەشەکان پاک بکەینەوە، بەتایبەتیتر لە کاتێ هەبوونی هاوسێیەکی تووشبوو. دەستەکان بەرکەوتەیان لەگەڵ ڕووکەش زۆرە کە دەشێت پیس بێت بە ڤایرۆسی کۆرۆنا. بۆیە پێویستە دوورکەویتەوە لە دەستکارکردنی چاوەکان، لووت، دەم، لەبەرئەوەی دەستەکان دەتوانن ڤایرۆسەکە لە ڕووکەشەکانەوە بۆ تۆ بگوازنەوە. لە کاتی کۆکە یاخود پژمین دەم و لووتت دابپۆشە بە نوشتاندنەوەی ئانیشک یاخود بەکارهێنانی کلێنکس. ئەگەر کلێنکسێک بەکارهێنرا دەستبەجێ فڕێیدا تەنەکەی خاشاکێکی داخراو. باشترین ڕێگا بۆ خۆپارێزی لە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا بریتییە لە. دەستەکانت پاک بکەیتەوە بە لێکخشاندنی ئەلکهول یاخود ئاو و سابوون. ئەگەر هاتوو ڤایرۆسەکە لەسەر دەستت بوو ئەوا لەناوی دەبات. تەندروست بمێنەوە و ڕێگربە لە بڵاوبوونەوەی کۆڤید 19. بەڵێ خۆشەویستان، ئێمە لەگەڵتانە بەردەوام دەبین لەگەڵ دکتۆر نزار محێدین کە پسپۆڕی هەناوی شەکرە. دکتۆر نزار، پرسیاری ئەوم کرد کە ڤایرۆسی کۆرۆنا هیچ جیاوازیەکی لەگەڵ ئەو ڤایرۆسانەی کە لە ساڵانی ڕابردوو هەبووە و هەروەها تووشی بووین، لە ڕووی نیشانەوە، لە ڕووی توشبوون و لە ڕووی کاریگەریەکانی بۆ سەر؟ طبعا ئێمە هەڵامەتمان هەیە کە پێوتە common cold. ئەمە چەند ڤایرەسێک ئەبێتە هۆی دروستبوونی ئەم هەڵامەتە. یەکێ لەو ڤایرەسانە کە بریتیە لە کۆرۆنا و هەنێ ڤایرەسی کەمان هەیە، مەسەن وەکو rhinovirus مان هەیە، وەکو ڤایرەسەکانی کە مەسەن parainfluenza virus مان هەیە، influenza virus خۆی کە دوو جۆری هەیە، جەماعەتی enterovirus، ئەمانە هەمووی ئەبنە هۆی دروستبوونی common cold، هەڵامەت. یەکێ لەوانە کۆرۆنا ڤایرەسە. کۆرۆنا ڤایرەسیش ئەمی چەند جۆرێکی هەیە. ئێمە جۆرە کۆنەکانمان هەیە کە هەمووی کە هەمان بوو لە کۆنا 229 ئی کۆرۆنا ڤایرەسە، جۆریشکەمان هەبوو 0.43. ئەمانە هەمووی ڤایرەسی A، تەبعەن A و B هەیە. ئەمانەی ئەخیریشان سارسیشمان هەیە و لە ئەمەی ئەمیش ئەخیریشمانە کە پێوتە کۆڤید 19. ئەمانە هەمووی بە عامەتەن تووشی ئەعراض و نیشانەکانی هەڵامەتە دەکا. بەڵام ئەوەی کە زۆر زۆر هینا بڵین جەماعەتی کۆرۆنا ڤایرەسە کۆنەکان کە بدایەت هەبووە، زیاتر تووشی هەڵامەت یەکرد لە ناو قورگە، لە ناو قورگ و لە ناو لوت و ئەمانەیە ئەژیا خانەکە. لەوێ ڤایرۆسەکە. بەڵێ، ڤایرۆسەکە چۆیە لەوێ گەورەیەک بوو، خانەکەی داگیرە کرد و ئیتر بۆ شوێنیکە نەئەچوو. بەڵام ئەم ڤایرەسەی کە ئێستا هەمانە لەگەڵ ڤایرەسە کۆنەکەی کە وەختی خۆی لە سعودیە و لەگەڵ سین بڵاو بوو کە 2002 لەگەڵ 2012 سارس، لەگەڵم ڤایرەسە تازەیەک هەمانە، ئەمانە زیاتر. لەوانەیە زۆربەی جار کە ئەچن جگە لەوەی کە لە ناو قورگ ئەچن لە کوێ جێگیرە بن لە ناو سیەکان لە ناو خانەکانی سی تەشەنە ئەکەن و زۆرە بن بەو شێوەیە بەڵێ بەڵام خۆی لەسەر دوو شت زیاتر ڕاوەستاوە توشببوونی نەخۆشی ڤایرسی کۆرۆنا کە خەڵک زیاتر یەکەم لەسەر عددی کەمیەتی ئەو ڤایرسانی کە ئەچن لە ئینسانەکەوە تا ڤایرسەکە زۆرتر بێت لەوە چێ زیاتر پەلاماری نەخۆشەکە بات و بەرەو سیەکانی نیشانەکانی لەسەر قورسە قورسترە بێت و بەرەو خوارتر چێ. دووەم شت لەسەر مەناعەی نەخۆشەکە ئەو نەخۆشەی کە مەناعەکەی مەسەن ئایا گەر نەخۆشەکەی مەناعەی بەقوەت بێ لەوانەیە لە شوێنێکا ڕاوەستێ نەتوانێ بچێت بەرەو خوارەوە یا گەر چووشە خوارەوە لەوانەیە نەتوانێ هەنێ نیشانەی تیا دەرکەوێت. کەواتە ئەم هۆکارەکەی ئەوەیە کە بۆ نموونە هەنێک کەس کە تووشی ڤایرۆسەکە بێت هەڵگری ڤایرۆسەکەیە یاخود مەناعەکەی نیشانەکانی یا نییە. عەدەدی ڤایرۆسەکەی بەڵێ. هەنێک کەسیش هەیە بەداخەوە کە نیشانەکانی زۆر بە قورسی لەسەر بە قورسی دەرەکەوێت و گرتووە لەبەر شوێناسە تونگییەکان. بەڵێ تەکیدی لەبەر ئەو دوو شتە ڕووە یەکەم مەناعەی نەخۆشەکە کەمە دووەم شتیش لەوەچ عەدەدی ڤایرۆسەکان زۆر زۆر چووبێت و چووبێتە ناو سیەکان لەناو سیەکانە وردە وردە تەشەنەی کردووەت و بۆتە بە هینێکی سیستەمی پێوتێ هەموو ئەگرێتەوە سێگە نەخۆشەکە تای ئەبێت لەشی بێهێزە بێت وردە وردە سیەکان کۆکە تەنگەنەفەسی بەڵغەم ئەم شتانە دروست دەبێت. زۆر باشە کەواتە ببورە ئێمە ئایا لە ڤایرۆسی کۆرۆنا بترسین یاخود بۆ نمونە چۆن تەعامولمان لەگەڵ ڤایرۆسەکانی کە کردووە لە ماوەی ڕابردووە کە تووشی بووین و لە ماڵ و خۆمان هێشتووە و خۆمان چارەسەر کردووە هەر بەو شێوەیە بین. بەڵێ نا من بە ڕەئی من ناڵێم لە هیچ شتێک بچێت چونکە تۆ هەر ئێمە ئەوەی کە لەسەرمانە بەس تەنها خۆپارێزیە خۆپارێزی و باقی کەش لە خوای گەورەیە ئەم هەموو شتێکمان چونکە ئێمە تەنها کە لە ڤایرۆسی کۆرۆنا بترسین ئەوێ لە ڤایرۆسی parainfluenza virus بترسم لە respiratory syncytial virus بترسم لە parainfluenza virus لە ئینفلۆنزا خۆی کە دوو جۆر A و B لە enterovirus بترسم لە هەمووی ئەمانە بێ بترسم ئەمە چۆنە بێت لەگەڵ بەکتریاش ئەخ چوار هەر قورگ و ناوسنگ تەنها هین نییە بەڵام ڤایرۆس دەگرێتەوە جاری وایە بەکتریاش هەیە جارێ مەسەن tonsillitis دەبێت جەرعاتەکان ناو قورگە سەرەکەی بەهۆی بەکتریا streptococcus ەوە بۆی بەکتریاکانیکەوە ئێمە تەنها ئەوەی کە پێویستمانە خۆمان پارێزی پێویستە خۆمان پارێزین لە نەخۆشیەکە نەک تەنها بترسین ترزی ئیسفادەی چییە داوا بترساشم وەنیە؟ کاتێک وەکو خۆش ئاماژە پێکرد کە مەناعەی لەش زۆر زۆر تەئکید بە گرنگە. کە ترساشی مەناعە دابەزێ چونکە بۆیە کارەکە سەر ستیرۆدەکان لەشا زیاکە سەرەکەی وردە وردە نەخۆشەکە مەناعەی کەمتر ئەبێتەوە بەرامبەر نەخۆشی یانی زۆربەی خەڵک ئێستا کە ئەوانەی کە مەناعەیان تەبیعیە بە چی مەناعەیان دابەزێ بە چەند شتی بە دوو حاڵەتی سەرەکی یەکەم بە ترس دووەم شت بە خۆپارێزی خۆنەپارێزی لە جەو مەسەن جەو ئێستا جەو تۆزێک گۆڕاوە ئێستا تقریبا جەو گەرم بۆ بەهۆی گەرمیەکەەوە خەڵک زیاتر تەبرید و split و تەبریدی سیارش بەکارێنێ مبەڕیدە ئەمانە کارەکە سەرەوەی کەوا مەناعەی ئینسانی طبیعی دابەزێت و لەگەڵ ترسەکەشا زیاتر دابەزێنێت لەبەرەوە نەخۆشکە لەوانەیە تووشی ئەم حاڵەتە ببێ. باشە دکتۆر نزار وەک دەزانین لە ئێستا وەکو وتمان کە هەواڵ و زانیاری زۆر بە بەردەوامی هی تازە و نوێ بڵاو ئەکرێتەوە لەسەر ڤایرۆسی کۆرۆنا لە ئێستا خەڵک دەڵێن بۆ ئەوەی کە سیستەمی بەرگری لەشمان بەرز بێت مەناعەی لەشمان باش بێت بۆ ئەوەی کە ڕووبەڕووی ئەم ڤایرۆسە بینەوە پەنا بەنە بەر ڤیتامینەکان بۆ نمونە ڤیتامین سیە دیە و هەروە زینکە پەنا بەنە بەر ئەم کۆمەڵە شتە وەرە کۆمەڵە شتی کەیە کاڵەن ئەم شتانە سروشتین دەرمانی سروشتین بەکار بهێندرێ بۆی کە تۆ بەرگری لەشت پەیا بکەیت و تێ تووشی ڤایرۆسی کۆرۆنا نابیت. بە تەئکیدی ئینسان هەر خۆی خۆی یانی تۆ لەشی خۆت کە خوای گەورە بەرگری لە جاری پێشوە باسم کرد دوو بەرگری گەورەی یاویتە تێ بەرگری گشتیمانی و بەرگری تایبەتی مادەم ئەو دوو بەرگریت هەیە بە ڕێکوپێکی بۆی ئیش بکە تۆ پێویستیت بە چی هەیە بەکە کەم بە ئیسراحەتێکی ڕێکوپێک وەرزشکردن لەگەڵیشا خواردنی چاک و بەسوود. کەوا هەر سێ سەرەی خۆراکە سەرەکیی تیابێ کە بریتیە لە پرۆتین و لەگەڵ کاربۆیدرەیت و لەگەڵ چەوری و هەروەها ڤیتامینەکان کە جەنابت ئێستا ئاماژەو پێکرد لەبەرەوە پێویستە ئینسان دایمە خواردنی بەسوود لەگەڵ ئەم شتانەی کە ڤیتامیناتە بۆ ئەوەی کەوا بەرگریەکەت لە شوێنی خۆیان بمێنێتەوە. ئایا ڤیتامین ئەو ڤیتامینانەی کە هەیە وەکو حەب بەڵێ. وەری بگرین سوود ئەگەن یان واو لێکە کە سیستەمی بەرگری لەشە بەرز بەڕەئی من ئەگەر تۆ خواردنت خواردنی تەبیعی سروشتی بخۆیت میوە و سەوزە و ئەم شتانە بخۆیت پێویست بەوە نەش ناکە بۆچی ئەوانە بخۆیت یانی تۆ نەقست لەوانەیە نیە بۆچی بیخۆیت بەڵام ئەگەر یەکێک نەخۆشێکە مەسەن بۆ نمونە نەخۆشێک عمری هەیە پیرە ناچێتە دەرەوە بەر هەتاوشت ڤیتامین دی کەمە ئەوە پێویستە ڤیتامین دی بیتێ مەسەن ڤیتامین سی مەسەن ترشەمەنی ناخوا پرتەقاڵ و مەسەن لیمۆ و لە لەنگی ئەم شان ناخوا پێویست بەوە کە ڤیتامین سی بیتە و شاتوانی بە شێوەی حەب بیتە بەڵام کاوانەی خوار پێویست ناکات تۆ بیتە بۆ چیتە خۆ تۆ لە خواردنەکان وەریەگرێت هەچ ڤیتامینێکیش لە لەشە زیاتر بوو لە ڕێگەی میزۆ نە نە خراپ عفو نە خراپی هەنێکی لەوای تاکوتەرا خراپە بەڵام زۆربەی لە ڕێگەی میزۆ کرێتە دەرەوە لەبەرەوە ئەوەش خۆی بە زیاد لەوەچە بە زیای بیخۆیت لەبەرەوە تا گەر خواردنەکان ڕێک و پێک بێت پێویست بەوە ناکات تۆ ڤیتامین بە شێوەی حەب یاخۆ بە شێوەی. گیراو بەکار بێنیت. زۆر باشە دکتۆر نزار هەمیشە باس لە ڕێگاکانی خۆپارێزی کراوە ئەگەر تۆ بۆ نمونە دەمامک یاخود دەستکێش بەکاربێنی ئەوە بە دوورەبی لە توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا ئایا بەکارهێنانی دەمامک و دەستکێش ئیتر بڵێن بۆ کەسی ئاسایش نەک کەسانی توش بوو کە هەڵگری ڤایرۆسەکەن وامان لێکە کە ئیتر بە تەواوەتی پارێزراو بین لەم ڤایرۆسە یاخود شێوازی بەکارهێنانەکەی بە چۆن بێت شێوازە دروستەکەی؟ بەڵێ خۆی یەکەم شت کە تۆ کەم شت وتمان تا بتوانیت هەر ئینسان بەبێ ئەو شتێک کە تۆ گەر دەمامکی شووریش بەکارنێنی تا بتوانیت لە شوێنی قەڵەباڵغی دوورکەویتەوە چونکە شوێنی قەڵەباڵغی و شوێنی داخراو مەسەلەن تۆ لە ژوورێکا چوار پێنج کەس بەیەکەوە بن و قسە بکەنەوەمانە ئەوانە تۆزێک خراپە لە شوێنی مەسەلەن وەکو وتمان بێت دووەم شت ئەو دەمامکانە گەر بەکاربێنی زۆرتر دایمە ئەوانەی کە یەک تۆز نیشانەی نەخۆشیان تیا یا کۆکەیان هەیە یا بەڵغەمیان هەیە یاخود هەستەکەن تایان هەیە یاخود بڵێن قورگێشیان هەیە ئەوە باشترین شتەوەیە کەوان دەمامک زیاتر بەکاربێنن. بەکاربێنن یان نەخۆش. لە ماوەی ڕابردووش هەر وا بوو یانی وا بڵاو تاکید ئەو بەکاری بێنێ کەسانی تووش بوون ئەو کەسانە بەکاری بێن کەسی ئاسایی پێویست نییە کەسی ئاسایی ئەوەی کە لەگەڵ نەخۆشەکە contact ی هەیە مەسەن تۆم لە ماڵەوە لە نەخۆشێکت هەیە ئەو حاڵەتانەی شەرت نییە کۆرۆنا بێ لەوانەیە قورگوشتی بێشێت پێویستە ئەویش بەکاری بێنێت یا لە خەستخانە ئەوەی کە مورافیقی نەخۆشە بەکاری بێنێت یا مەسەن دکتۆر کارمەند ئەمانەی کە لە خەستخانە لەگەڵ contact یان لەگەڵ نەخۆشەکانە پێویستە بەکاری بێنن لە دەریشەوە ئەگەر زانیت مەسەن تۆ شوێنێکی کارێکت هەیە لە ژوورێکە لە دایرەیەکە مەسەن نەخۆشێک یەکێکتان هەیە کۆکەی هەیە پێویستە ئەویش بەکاری بێنێ ئەگەر تۆش بەکاری بێنی باشترە تقریبا توشبوون کەمترە کاتەوە بەڵام زۆر شت هەیە بەڕاستی مەسەن تۆ لە ڕێگا بەستوتە لەوە چێت زۆر ئەوە دەور نەبینێت بەس کە تۆ چوویتە مەسەن دوکانێکەوە دوکانێکی داخراو بەکاری بێنی قەچەکە لە دەمی کەیتەوە کاتێک کە شتە ژوورەوە هین بێ و یەک شتی کە هەیە کە ئێمەم دەماکان بەکاری دەمامکەکان بۆ یەک جارە ئێمە لە ئەچن چیە کەچێ بەکاری هێنیە دوایی خاتە گیرفانی دوایی بۆ جاریش کە دەریەکاتەوە یانی بەڕاستی ئەو غەڵتە یاخ مەسەن لە زەلام بۆ زەلامیش کە مەسەن بەکارمێنەوە من ئێمە دەستۆڵم تا هەبتەوە بەکاری ئەوە شتی وان نابێت وەکو دەستکێشیش دکتۆر دەستکێشیش بەڵێ دەستکێشیش بە یەک جار سەیری کە غەڵەتێکی کەش بەوەی کەوا دەستکێش ئێمە نابێت دەست کە من یەک دەستکێشم لە دەست کرد و تا بەیانی و تا نیوەڕۆ یا نیوەڕۆ تا ئێوارە بەدەستمەوە بوو کەواتەوە هەر دەستم بێ خۆ باشترە عەلەقەل دەستەکە دوایی تاقیمە کرێ و دەست دەشۆرێ. بەڵام نا ئەبێ دەستکێشیش وابێت تۆ لە بەیانیەوە تا نیوەڕۆ مەسەن بەلانی کەمەوە دە جووت دەستکێش بەکار بێنیت بەڕاستی یا سەن مەسەن تۆ لە شوێنەکە ئیشەکەیت سەیرەکەی یەکسەر یەک دەستکێشە لە بەیانیەوە تا ئێوارە شتی وا نییە لەبەرەوە پێویستە یانی تۆ بەلانی کەمەوە ڕۆژی ئەگەرین بێ 20 جووت دەستکێش بگۆڕیت. و دەستشنەکە دەستەکە لە ساسە بەڵێ دەستەکە لە ساسە دەستێ این بێمانە تاقیم کردنەکە پاکە دەستت بە جوانی پشۆی پاکە ئەمانە تقریبا ئەمانە و وتم و ئەوانەی کە مەسەن لەو شوێنانی کەوا قەڵەباڵغم حواڵەکەی نەچیتە ناوی دوور کەویتەوە لێی شوێنێکە داخراوە مەسەن شوێنێکە سەیرەکەیت ژوورێکی شوێنێکی داخراوە کە چەند کەسێکی زۆری تیا عددی زۆری تیا ئەمانە بێ ئاگاتان لە خۆتان بێت لەوێ کەمان بەکار بێنی قەیچێکە هیچ زەرەرێکی نییە. باش دەسەکانت خۆش دکتۆر نزار ئەگەڕێنەوە بەردەوام بین لە گفتوگۆکانمان بینەرانی خۆشەویست دەچینە ناو بڕێکی کورت و بەردەوام بین. بەڵێ خۆشەویستان ئێمە لەگەڵتانە بەردەوام دەبین لەگەڵ دکتۆر نزار دکتۆر نزار باسی دەمامک و دەستکەشمان کرد و باسی ڕێگاکانی خۆپارێزیمان کرد بێگومان هەنێ پرسیار هەیە لە لای هاوڵاتیان کە دووبارە و دووبارە ئەبێتەوە کە خاڵ هاوڵاتیان پێویستیان بەوەیە کە هۆشیاری تەندروستیان ینی تا ئاستێکی باش بێت بۆی خۆیان پارێزن نەک لە ڤایرۆسی کۆرۆنا لە هەر ڤایرۆسێک و هەر نەخۆشیێک بێ کە بڵاو ئەبێتەوە. شێوازی گواستنەوەی ڤایرۆسەکە کە ئەمە خۆی خاڵێکی زۆر گرنگە کە زۆر جار ئێمە نازانین کە وەک ئەڵێن کە ئەم کەسە توش بووە بەڵام سەرچاوی توشبوونەکەی دیار نییە و هەنێ قسە باسی ژێ کە ئایا ئەگەر کەسێک لە خێزانەکەیە تووشی ڤایرۆسی کۆرۆنا بێت هەڵگری ڤایرۆسەکە بێ مەرجە هەموو ئەندامانی خێزانەکە توش بێت یاخود ئەمە لە کەسێک و بۆ کەسێک و گواستنەوەی ڤایرۆسەکە فەرقەکات. بەڵێ بە نیسبەت ئەوەی کە جەنابت فەرمووت چۆنێتی گواستنەوەکەی ئێمە دایمە ڤایرەس بەس عام بە عام بە سێ جۆرە جۆری یەکەمیان بریتیە لە droplet ی زۆر بچکۆلە پارچەی بچکۆلە کەوا لە دەم یەتە دەرەوە تقریبا لە هەوای ئەمێنێتەوە کە لە 0.5 مایکرۆگرام کەمترە لە هەوای ئەمێنێتەوە بۆ ماوەی سەعاتێک لە شوێنای ئەمێنێتەوە. جۆری دووەمیان بریتیە لە droplet ی گەورە کە لە 10 مایکرۆگرام گەورەتر ئەمە بۆ ماوەی یەک دەقە هەر لەو لەحزایە ئیتر ئەمە یەکسەر کە ئەو droplet ە گەورەیە ئەوی کەیان لە هەوایە ئەسوڕێتەوە تاوەکو ئەچێت سەر شوێنێک لە سەر مەسەن دەمی نەخۆشیچکە لوتی نەخۆشەکە چاوی نەخۆشیچکە ئینسانی شکە بەڵام ئەمەی droplet ی گەورەکەیان نە ئەمیان یەکسەر ئەچێتە سەر mucosa کە بۆ ماوەی دەقەیەک تە دەم دەمی لوتێتی ئێمە بۆ ماوەی تقریبا دەقەیەکە نەچوویتە دوایی نامێنێ بەڵێ جۆری سێمان بریتە لەوەی کەوا ئەو droplet انە ئەکەونە سەر شوێنەکان لەسەر شوێنەکان ئەمێنێ کەرەستەکان ئەو بەڵێ مەسەن لەسەر کورسیە لەسەر مێزە لەسەر شتانی کە بە دەست بەرێکە بەڵام ئەوی کە لە زار ڤایرۆسی کۆرۆنا زۆر زۆر بڵاوە دەبان لە ڤایرۆسە کۆرۆنا کۆنەکە کە باسیەکەین زیاتر ئەو لە دوو droplet ەکەوە یا بچکۆلەکان یا گەورەکەیانە. ئەوەیان زیاترە لەبەرئەوە ئەوەی کەوا بۆیە وتمان کەمامە زیاتر نەخۆشەکە کەمام بەکاربێن لەبەرئەوەی ئەو دوو droplet ە کە یەتە دەرەوە بچێتە سەر کەمامەکەی نەبچێ بۆ سەر خەڵکیکە بۆیە دایمە زۆر مهمە نەخۆش یاخود ئەوەی کە تۆزێ هەستی کرد قورگی یەشێ کۆکەیش کەمی هەیە کەمامە بەکاربێنە بۆی مقابل پارێزگاری مقابل بکات لەبەرئەوە محاولە بکات بەو شێوەیە هین کات ئەوەی کە لە ماڵەکەشە کە لەگەڵیاتی مەسە بۆ نمونە ئەگەر کڕۆناش نەبێ هەر ئیلتیهابێکی ڤایرۆسی کەش بێ وا باشە ئەویش تەقریبەن کەمامە کە لەگەڵ ئەوە ئەبێت. چونکە ڤایرۆسەکانی کەش یاخود هەر ئیلتیهاباتێکی ڤایرۆسی بێ ئەگوازرێتەوە. هەمووی گوێزێتەوە بەڵێ لەبەرئەوە. بۆ نموونە هەڵامەتە یەک کەس لە ماڵەکە تووش بێ سێرەکی هەموو ئەندامانی خێزانەکە و چەند ئەندامێکی خێزانەکە تووش ئەبن. ئەگەر ڤایرەسەکە parainfluenza virus بێ ئینفلۆنزا بێت ئایا مەسەلەن respiratory syncytial virus بێت rhinovirus بێت تەبعەن چونکە rhinovirus زۆرتر لەگەڵ کۆرۆنا ڤایرەسەکە یانی ئێمە شەرت نییە وتومانە بڵێین تەنها کەمامە بەس کۆرۆنا ڤایرۆسە. خۆ پێش ئەو کەمامە بۆ کۆرۆنا ڤایرۆس بەڵێن لەوانەیە ئەم کۆرۆنایە نەبووبێت لەبەرەوە ئەگەر کە تۆ ئەندامانی ینی عیلەکە کە لە ژوورەکان لەگەڵیان یاخود یانە ژوورەکەەوە لە لای پێویستە لەو ژوورە کەمامە لەگەڵەوە بەستن و ئەو محاوەرە بکات ژوورەکان نەچێ هەر لە یەک ژوورا بمێنێتەوە بەڵێ و هین نەکاوی ئەوانش کەین بۆ لای شتی بوون کەمامە هەردووکیان کەمامیان بێت زۆر زۆر شتێکی باشە بۆی توش نەبن. زۆر باشە دکتۆر نزار لێستا وەک دەزانین بەهۆی بایکۆتۆ ینی داوامی بەشەکە نەخۆشخانەکان ڕاگیراوە کە ئەمەش وای کردووە کە زیاتر نیگەرانی لەلای هاوڵاتیان دروست بکات کە زیاتر بترسن لە ڤایرۆسی کۆرۆنا. ئەگەر هەر کەسێک هەڵگری ڤایرۆسی کۆرۆنا بێ بەڵام سەرەکە هەڵگرە بەڵام هیچ نیشانەیەکی نییە ئەتوانێ ئەم کەسە لە ماڵەوە خۆی خۆی چارەسەر کات و نەچێ بۆ نەخۆشخانە؟ بە تەئکیدی بەڵام دایمە سەیری کە خۆی کڕۆناکە تۆ کڕ ئەگەر کڕۆنا. سەرەکە هەنێ نیشانەی تیا دەرەکەوێ بە تەئکیدی سە تۆ. بۆ نمونە تایەکی کەمی لێ دێت سەری ئێشێت بەڵام پێویستە ئەم کەسە ئێستا ڕاستەوخۆ بچێ بە نەخۆشخانە یا توانێ خۆی لە ماڵەوە خۆی بهێڵێتەوە و چارەسەر وەرگرێ. بە تەئکیدی چارەسەرەکە چیە چارەسەرەکە ئەوەیان symptomatic treatment ە بەڵام مادەم مەناعەی باشە و ئەتوانێت تەحەمولی هینەکە هەست ناکا مەسەن بەسەن ئەو ڤایرەس و هینە بەرەو سینە ڕۆشتووە کۆکەیەکی هینی نییە و ناوسکی ناڕەحەت نییە ناوسکی ناڕەحەت نییە یاخود تەنگە نەفەس نییە بەڵغەمێکی زۆری نییە ئەتوانێت هینکا بەڵام بە شەرتێک ئەبێت پارێزگاری لە خەڵکی کە بکە لەو کاتەیە یعنی فکرەکە چییە تۆ مەناعەت باشە توش بوویت بەڵام ئەتوانیت تەحەمولی نەخۆشیەکە بکەیت پێویست بە خستخانەش نەکەیت چونکە تۆ وەزعت باشە ئەوە پێویستەکەی تۆ خەڵک پارێزی لە خۆت بۆی خەڵکی کە توش نەبێت ینی ئەو حاڵەی کە تۆ توشەوە توش نەبێت لەبەرم حاولەکە وەکو وتمان پارێزگاری خۆ بکەی لە ماڵەوە بۆ ماوەیەکی چەند ڕۆژێک تا تۆزێ باشتر ئەبی وەزعت باشە بێ ئەو سابۆی کەوا خەڵکی کە توش نەکەیت خۆت چاکە بیت مەسەن ئەگەر تا تەبوو توانی حەبی تا وەرگریت مەسەن کۆکەتە بوو شتێکی کۆ بکەیت ئەویش بە پێی ڕێنمایی دکتۆرێک نەک خۆی بەکاری بێنێ بەڕاستی چونکە نابێ ئەمە نەخۆش فێری دەرمان کەین بڵێن ئەوە بەکار بێن بەکار بێن لە ماڵەوە باس لە حەبی پاڕەسۆڵیش ئەکرێت. ئەوەش غەڵەتە من پێ دەڵێم ئەزانی چۆنە زۆر جار هەیە تۆ مەسەن لەوانەیە من جاری وا هەیە نەخۆش هاتووە خۆی جاران دەرزی ئەسپێجی کە بوو بۆ تا ئەبوو دەرزی ئەسپێجی وەرگرتووە بۆ تا بۆ تا وەری گرت نەک بۆ تا بۆ ئازار وەرگرت تای بەرز کردەوە لەبەر ینی زۆر جار هەیە غەڵەتە تۆ بە نەخۆش بڵێ وەڵا بە پاراستۆڵیش بخۆ یانی لە ماڵەوە پێی بڵێیت ئیلا ئەبێت دکتۆر بڕیار بات بەڵام دکتۆریش نابێ مەعلوماتی خۆمان بەین بە نەخۆشێ بڵێین وەڵا تۆ ئەوە بەکار بێنە ماڵەوە ئەگەر هەستت بۆ کرد چونکە لەوانەیە ئەو حاڵەتە نەبێ جارێ وایە مەسەلەن نەخۆش کرۆنا نیە لەوانەیە التهابی هین بێت بەکتریا بێ بەکتریا پێویست بە ئەنتیبیۆتیکە بێ بیەمێ نەک بڵێم وەڵا لە ماڵەوە دانیشە تەنها ئەوە بەکار بێنەوە ئەبێ ببینرێت لەبەرئەوە محاولە بکەی ئەو نەخۆشانە. پاش ئەوەی کە دکتۆریان بینەوە بڕیارێنە مەسەن ئەگەر زانیت کۆرۆنا بوو یا هەر نەخۆشیشکە لەمە لەمە ڤایرەسانە. لە چ حاڵەتێکە سەردانی نەخۆشخانە بکات؟ بە تاکید هەر سەرسنگی ئێشا کۆکی؟ نەک هەر کاتێک کۆکەی هەبوو هەر نەک شەرت نییە نەخۆشخانە لای دکتۆری دەری شو اعتیادیە بە عام باس دەکەم. مەسەلەن سەیرەکەیت تایەکی کەمی هەیە کۆکەی کۆکەی هەیە قورگی یەشێ ئەمانە هەمووی بێ مڕاجەی دکتۆر بکات بۆی بڕیاری بەبات چی بۆ بەکارمە چی بەکارنێنێت لێگە چۆن ئەنجا دوای ئەوەی کە ئەوە شتەکانی بەکار لە ماڵەوە لەگەڵیشە ئەتوانێت ئەو کەمامەیە بەکار بێنە بۆی کەوا یاخود کە کەسانی چواردەوری چواردەوری توش نەبێ. بەڵێ. باشە دکتۆر نزار ماوەی چاکبوونەوەی ئەم ڤایرۆسە چەنە؟ ینی بە چەند ڕۆژی تر تۆ ئەم ڤایرۆسە تێپەڕێنیت و چاکە؟ خۆی بدایەت توشبوونی تۆ تقریبا لە دوو ڕۆژ بۆ سێ ڕۆژ هەنێک گەڵە تا دە ڕۆژە هینەکە بەڵام نا تا ڤایرۆسەکە کێتە لە تۆ بۆ سێ ڕۆژ چوار ڕۆژ پێنج ڕۆژ تقریبا تۆی تر نیشانەکانی تیا دەرەکەوێ. ئەگەر هاتوو مەناعەکەت سەیرت کرد ڤایرۆس و شتەکان مەناعە و باش بوو ڤایرۆسەکان عەدەدی کەم بوو مەسەلەن نەگەیشتووە ناو سیەکانت لە ناو قورگ و ئەمانە تا بوو وەرەو باشی ڕۆشتی ئەوە تەقریبەن لەوە چ تاکو یەک دوو هەفتەیە دوو هەفتەیەک بە تەئکیدی تۆ بێ ئاگا لە خۆ بێت چونکە ئەو ڤایرۆسە لەوانەیە بۆ خەڵکی کە بگوێزیتەوە جاری واڵە سێ هەفتەش جاری واڵە سێ هەفتە بەڵام تۆ ئێمە ئەو پەڕی ئەو پەڕی مەگەزێم دانیا دوو هەفتە تۆ محاولەکەی لەگەڵ خەڵکا تێکەڵ نەبیت و محاولەکەی کەمامە بەکاربێنیت. بەڵێ. تێگە چۆن بەو شێوەیانین بێمانە. زۆر باشە دکتۆر نزار وەک دەزانین کە لێستا بەداخەوە حاڵەتەکانی مردن بە ڤایرۆسی کۆرۆنا کە ئەبیسین هەموو ڕۆژێ ینی کۆمەڵێک حاڵەتی مردن ڕاگەندرێ بەداخەوە زیاتر ئەو کەسانم بۆ نمونە کە تەمەنێکیان هەیە یاخود ئەوترێ ئەم کەسە نەخۆشێکی درێژخایەنیە بەڵام ئەبینین کە لە ماوەی ئەم چەند ڕۆژەیە چەند کەسێکە تەمەنێکی کەمیشیان هەبوو گەنج بوون کە بە ڤایرۆسی کۆرۆنا کۆچی دواییان کرد. کاتە ئایا ڤایرۆسی کۆرۆنا بۆ نمونە تەنها کاریگەری زیاتری هەیە لەسەر ئەو کەسانی کە نەخۆشیێکی درێژخایەنیان هەیە یاخود بە تەمەنن یاخود ڤایرۆسی کۆرۆنا هەڕەشە یاخود مەترسیەکە بۆ سەر هەر هەمووان بە بێ جیاوازی؟ بەڵێ نەک ڤایرۆسی کۆرۆنا ئەتوانین بڵێین زۆربەی ڤایرۆسەکان و بەکتریاش وایە ئەمانە وەکو باسم کرد ئێستا عەدەدی ڤایرۆس عەدەدی بەکتریا مهمە بۆ توشبوونی نەخۆشی خراپتر یعنی تا عەدەدەکە زۆرتر بێتە لەشتەوە و زیاتر گەشە بکات زۆرتر بێت سەیرەکەیت نەخۆشەکە خراپترە بێت ئەمە یەکەم دووەم شت مەناعە مهمە یعنی تۆ تا مەناعە کەمتر بێت زیاتر ڤایرەس ئەچێتە ژوورەوە زیاتر ڤایرەسەکە پەلامارە. واتە مەناعەی لەش پەیوەندیی بەوە هەیە کە یعنی تا چەند ئەو ڤایرەسە یەتە ناو دوو شتە بەرامبەر یەکتری عەدەدی ڤایرەس و عەدەدی و مەناعەی ئینسانەکە مەناعەی ئینسانەکە مەناعەی ئینسانەکە جەنابت فەرمووت ئینسانی ئیعتیادی نا ئینسانی ئەوانەی کە مەسەن نەخۆشن مەناعەی دابەزیوە دایمە نەخۆشی ڤایرەسی و بەکتریا لە عومری 50 ساڵ بەرەو ژوورتر خراپترە وەک لە گەنج گەنج و مناڵ تەحەمول زیاتر ئەکات مەسەلەن تاوەکو نەخۆشی شەکرە بێت یا نەخۆشی دڵ نەخۆشی خوێن نەخۆشی سیەکان مەسەن ڕەبوو ئەوانەی کە جگەرە خۆرن هەرچەند ئەڵە جاری وا جگەرە خۆر جگەرە خۆریش تقریبا مەناعی کەمترە مەسەلەن ئەوانەی کەوا نەخۆشی گورچیلەیان هەیە ئەوان نەخۆشی جگەریان هەیە ئەمانە هەمووی معرضترن کەوا زووتر تووشی نەخۆشیەکە ببن و خراپتریش بێن نەخۆشەکان تیا خراپتر ڕووبات. لەبەرئەوە مەناعەیان کەمترە پێویستە یا هەنی حەب بەکارهێنانی هەنێ حەب حەب وەکو ستیرۆیدەکان ئەوانەی کە زۆر ستیرۆید بەکارهێنن سەرەکە زیاتر مەناعەیان دابەزیوە لە خەڵکی کە لەبەرئەوە ئەمانە ئەگەر ئەو ڤایرەسە یا هەر ڤایرەسێکی کە بچێتە لەچیانەوە لەوە چێت نەخۆشیە پیسەکەیان تیا دەرکەوێتەوە بە شێوەیەکی severe کەوا لەوانەیە تووشی بکەونە سەر جیاز و تووشی تەنگەنەفەسی و سیەکانیان لە دەست بن بڵێ بەو شێوەیە. باشە دەوترێ ئەوەی لە کوردستان کە گوزارێ ئەو ڕێژەی مردنە هەیە زیاتر لەو کەسانەیە کەوا پیرن و ئەو حاڵتانێ بەڵام خۆی ڕێژەی مردنی ئەم ڤایرەسە تقریبا لە دوونی و بۆ پێنج یعنی تۆ ئەگەر لە سەد نەخۆش بێنیت لەوە چێ زۆر لە دوو نەخۆش و تا یان سێ نەخۆش تا پێنج نەخۆش گیان لە دەست بات ئەمە یعنی ڕێژەکەیەتی لەوانەیە مەسەن بەهۆی زۆربوونی هینەکە و حاڵەتەکەومانە ئەم عەدەدە لەلای مەسەن شوێن زیاتر بێت مەسەن وەکو بینیمان لە وڵاتە ئەوروپیەکان مەسە ئیتالیا ومانە کە حاڵەتەکانی مردن چەند بەرز زۆرتر بوو لە ساوە نەبوو بەس لای ئێمەمانە لەوە چت ئەو عەدەدە بۆ ئێمە هین بێت ئەنجا ئەوانش کە جەناب دەفەرموویت زیاتر گەنج من دوو پێم وت ئێستا گەنج زیاتر بە چی تووشە بە دوو شت مەناعەکە یەکەم بە ترس یعنی ترس بەڕاستی یعنی سا کە یەکێک ئەڵێ کۆرۆناما دوو لە خەڵکی بڵێ سەرەتان تەلەوە لای خۆشتر بێ بڵێ کۆرۆناتە ئاوای لاتۆم دووەم شت ئەو شتێک کە پێم وتی جەو گۆڕین یعنی هەموو جەو گۆڕراوە خەڵک سەرەکەی گەرمایەتی دایمە split و عارەقکردنەوە و خۆشتن و ئەچیتە بەر split و گەرمە ئەمانەش مەناعەکە دابەزێت تۆ گەر ئەوانە مەناعە نەکەیت و ترسەکە نەبێت بڕوا ناکەم یعنی لەوە چێ لە ئەو لە ساشتایی کە مابێت کەمتریش بێت وەکو مەناعەی لەکەش مەناعەی لەشەکە ئێمە چۆن مەناعەی لەشی خۆمان ئاو بە بەرزی بهێڵین و ئایا تەنها ئەبێ زیاتر تەرکیز بکەینە سەر جۆرەکانی خواردن؟ وەکو وتمان خواردن. دووەم شت وەرزشکردن بەڵێ و محاولە بکەین وەکو وتم باری نەفسیمان هادی بێتەوە بەڕاستی باری نەفسیمان دەچکان ئەمە ژیان هەر لای خۆی گەورەیە لەبەرەوە پێویست ناکە ئەمە لە هەموو شتێک ترسین یعنی من ئەگەر لە هین بترسم ئەبێ لە جەڵتەی دڵ بترسم لە جەڵتەی دەماغ بترسم لە نەخۆشی ڤایرەسی فلان ڤایرەس لە کۆلێ نە ناخۆ هەمووی نەخۆشیە خوای گەورە وای دروست کردووە کە تۆ ئەو هەموو نەخۆشیە هەیە بەس نابێت تۆ لە هەموو شتێک بترسیت بەعەکسەوە تۆی لەسەرتە بەس تەنها تەوەکول بەخوا کەیت و ئەو شتانی پارێزی خۆت یەکەیت مەسەلەن کەمامە بەستە دەستکێش بەستە لەگەڵ نەخۆشا تێکەڵ مەبە زۆر ئیتر ئەوە ئەوە پارێزیە تە خۆت لەوە زیاتر ناتوانین چی بکەیت وەنیە ئەگەر خوا نەخواستە ماچی نەخۆشی یاخود مەسەلەن نیشانەت تیامە دەرکەوت مڕاجعی دکتۆرەکەم نەک لە ماڵەوە خۆم هینکەم و خۆم علاجی خۆم بکەم ئەمانە تقریبا زۆر باشە دکتۆر نزار لێستا باس لە چارەسەری پلازمای خوێن ئەکرێت پێم خۆشە بە کورتی وەڵام بێتەوە لە بەرەکاتی پرۆگرامەکەم ئەونەی نەماوە چارەسەری پلازمای خوێن بۆ کێ بەکاردێت یاخود لە کێ وەرەگیرێت؟ بەڵێ پلازما ئەو نەخۆشانەی کەوا کۆرۆنایان گرتووە بە شێوەیەکی بەسیت یاخود ئەگەر نەخۆشەکەشی خراپ بووبێت و چاک بووبێتەوە ئەوە لە ناو لەشیات بەرامبەر ئەو ئەنتیجینەی کەوا ئەو ڤایرەسە ئەنتیجینە بەرامبەر ئەو تۆ ئەنتیبۆدی دروست بووە لە ناو لەشە مەناعە هەیە ئەو مەناعەی لە پلازماکایەتی دەری ئەکەیت ئەیکەیت ئەو لەشی ئەو نەخۆشانەی کەوا تووشی کۆرۆنا بە هێواشی بوون یان نەبوون توانی بەکاری بوانش لە هەموو کەسێ وەرەگیرێ و کەسانێک کە توش ئەوەی کە توش بەڵێ چا بۆتەوە لە ساسە چکە ئەنتیبۆدی هەیە لەوەیە لەبەرەوە بەکاری هێنی بۆ کەسانی کەین بەڵام نەک نەخۆشە تۆ لەسەر جیازە بچی وەڵا بڵێ من پلازماکەیمە چاک بێتەوە ئەبێ نەگاتەوە حاڵەتانە بەڕاستی بەڵێ پێش بەکاری بێنیت و یەک شتی کە شتێبینیش کەشم هەیە بەبزانیت کە شەرت نییە ئێمە زۆر جارێ ڤایرەسەکە هەیە بەڵام جاری وایە بەهۆی بەکتریاشەوە ئەو نەخۆشە گیان لە دەزات یانی جارێ secondary bacterial infection ە کەوا بەکتریاکەی نەخۆشەکە مەناعەی دابەزیوە بەهۆی کرۆناکەوە ڤایرەس بەکتریاش پەلاماریا سەرێکی بەکتریاکی بەقوەتە کە بە هیچ زۆربەی هینی استجابەی نیە بۆ علاجەکان و علاجەکان لەبەرە سەرێکی نەخۆشەکە لەوانەیە بەوەش گیان لەدەست بیاگەشمان لەوەش بێت یانی نەخۆش کە هین بوو لە کاتینا ئەوین بێت و ئەو پلازماش بۆ نەخۆشانی کە وەکو وتمان نەگەیشتوونە حاڵەتێک کەوا بڵین لەسەر جیاز بن و یاخون بێت زیاتر نەخۆشی اعتیادی کە خەریکە توش بووە هینی ئاسانی هەیە. کەواتە شتێکی باشە لە ئێستا ئەو کەسانەی کە بەدەم داواکارەکەی بەڕێوەبەرانی تەندروستی بچن و کەسانێک کە تووش بوون چاک بوونەتەوە بچن پلازمای خوێن ببەخشن بۆی کە تۆ گیان یەکێ ڕزگار کەی کە نەکەوێتە ئەو بارودۆخی کە کاک دکتۆر باسی کرد کە حاڵی خراپ بێت و بچێتە ژێر جیهازی هەناسەدانەوە. دکتۆر نزار زۆر سپاس بۆ تۆ ئەمڕۆ ماندوومان کردی هیوادارین هەمیشە تەندروست بیت و لەش ساغ بیت. لەگەڵ جەنابتانە ان شاء الله. زۆر سپاس. بینەرانی خۆشەویست پرۆگرامی ئەمڕۆتان پێشکەش کرا هیوادارم کە سوودتان لە تەواوی زانیارەکانی دکتۆر نزار بینی بێت هەموو لایەکتان خۆتان بپارێزن مەترسن لە ڤایرۆسەکە بەڵام تەنها ڕێنمایەکان جێبەجێ بکەن ئیشەڵڵا هەمووتان پارێزراوە بن بە هیوای تەندروستێکی باش خواتان لەگەڵ.